بله جو صوف جانه چیه؟ اس او فجانم بردو ابو لاینی پیونی دار دلی صاف نیه باسی روداوی او دزیم بودکا کل تاریکی دلی شوک دا لیکراو امیدی روژکانی لیور گرتوا عین کامیلی او تا عین شخصا لگر کندش لیش مانتورش کند سنگر پیش مرگی و بهوی هجاری و پیشتر لسر عربانه اک روژانا سوزو میوی دفراشت استاو ها دیت سری کورانی من است آخری او مالی او کامیرم نیم در هینا لسرتای مانگی شش دو خیر خواست کمکیان کردو ماتوری کی ستایه هم بکری تاوکو سوزو میوکانی پی بفروشو بجیوی جیانی پدر بهنه بلام او دلخوشی سنگر زوری نخیندو لکوتایی مانگی شش ماتورکی لبر درگی مالکی لدزرا ماتورکم الی کان را گربو شو لشون او عربانه ماتورکان لدزین یعنی هم بجوی جان لسر او ماتوری بو من رزق فروش ما او عربانه شما بو عربانه کش من ما اسا ماتورکل لاندو کس خیر خواز دبو یان کریبو و ایش پیب کم روزان د 12 هزار کم پیدا د کله بو مالی استا او مانتوران لید زیما هیچ یعنی بجی جان نی یعنی نه تو ان هیچ کاری کوم به ایش کار ما مو معاش ایش معاش پیش مرګه ما بخوم بخو زایم حش پیش مرګه نه لمالکی رنگی هجاری و نداری دبارد سنگر باو کی سمندالا دو کروکچک وەک خۆی دەڵێت هەموو هەوڵی دابینکردنی ژیانێکی باش و ئارامە بۆ جگەرگۆشەکانی بەڵام دەستکورتی و نەداری ڕێگە نادات هەوڵەکانی سەربگرن دوو کرێخان و قەرزارم جگە لە پارەی ئاو و کارە باش و مەعاشەکەشم 490 هەزارە کرێخانەکەشم 200 هەزارە یعنی ئەگەر مەعاشەکەی وەربگرم قەرداریش دەبمەوە لەسەر دەبێ هێشتا قەرزی کەم بۆ کرێخانەکەش هیچ یعنی اوه نتوانم هیچ کاری بکنم یعنی که من تو را مدرسه روی آم من تو را روزانه ده هزار شتکم پی پیدا دکتر به بوم دارا کن به بوم مالی است آیش من مدرسه رویش هیچ من نمی‌آم. و الله جا شکایت می‌کرد و ویدیویی که شما نرد و بایان و سریشان کرد. هر دلیل تاوره که حتی کسی که دوزره تو یعنی دجیره، آو کسا دان باید آدم کسا من تو راش دزیو. بەڵام ئەم هەتاکەی چاوەڕێکم مانگی کو نۆ ڕۆژە ئەگەر هەتا دوو مانگەکە بگیرێتن هیچ ئیستیفادەی لە بۆ من نییە گەس زوو شتێک یعنی نەکرێ لە بۆ من لەبەرەوەی من دا یعنی ڕۆژانە یعنی پێویستم بە ڕۆژانە یعنی ڕۆژانە ئیش بکەم لەوەی داهاتێک پەیدا بکەم لەبۆ ماڵی سەنگەر هەموو توانە ویستی خۆی چ وەک پێشمەرگە چ کرێکارێک لەسەر ئەوە دانا کە چاوی لە دەستی خەڵک نەبێت و بە هەوڵی خۆی بژێوی ژیانی دابینکات بەڵام ئەم ڕووداوی دزیکردنە وا دیارە ژیانی ئەستەمتر کردو لەو تۆزە هیوایەش لە کار و ئیشکردن هەیبوو دایبڕی و هەوڵ و هیواکانی لەبەین برد پێم سەربەز ڕووداو هەولێر